زلاتان دەبێ مرشادیم لەم یددیوە باسی ئەوە کەینکە چ موبایلێک باشە بۆ یاری پەبجی. یاری پەبجی لە ناوڕاستی ساڵی پارەوە یاریکارێکی زۆری لە دەوری خۆی کۆکردوتەوە لە سەرانسەری جیهاندا. وە لە کوردستانیشدا یاریکارێکی زۆر یاری بەم یاری ئەکەن. زۆربەی یاریکارەکانیش لە ڕێگەی موبایلەوە پەبجی بەکاردەهێنن. بۆیە زۆری پرسیاری ئەوە ئەکەن کە ئایا چ موبایلێک باشە بۆ ئەنجامدانی یاریەکە. پێش هەموو شتێک سابسکرایبی کەناڵەکە بکە بۆ لەسەردەم ڤیدیۆکەمان ئاگادار بیت. بە شێوەیەکی گشتی زۆرەی موبایلەکان دەتوانرێت یاری پەبجیان لەسەر ئەنجام بدێت. بە پێی زانیاریەکانی کۆمپانیاکە بێت بۆ ئەنجامدانی یاریەکە وا پێویست دەکات کەەوە دانی کەم ڕامی موبایلەکە دوو گێگا بێت و هەروەها دانی کەم دوو گێگا زیاتر بۆ شای لەنە موبایلەکەتە هەبێت و وەشانی ئەندرویدەکەی 5.1.1 یان پەرستر بێت. بەم تایبەتمەندیانە دەتوانی یاریەکە ئەنجام بدرێت، بەڵام ناتوانی بە دیقەیەکی زۆر بەرز یاریەکە ئەنجام بدرێت. بۆ ئەنجامدان یاریەکە بە دیقەیەکی زۆر بەرز کە ویستە ڕامەگە چوارکێگا یاخود زیاتر بێت بۆ پرۆسەسەرێکی بەتوانای هەبێت. لێرە ئێمە 6 موبایلمان بۆ هەڵبژاردوون کە دەتوانی یاریەکەی لەسەر ئەنجام بدەن بە فول کوالیتی. یەکەمیان سامسۆنگ گالاکسی S9 پلەس کە ڕامەکە 6 گیگا و پرۆسسەری X98 ئۆکتای لەسەرە. بە گوێرەی شارەزان ئەم پرۆسسەرە لە سناپ دراگۆنی 845 خێراترە. دوانیان ئایفۆن X کە ڕامەکە 3 گیگا و پرۆسسەری ئەپڵ i11 بایۆنیکی لەسەرە. موبایلی سێیەم وان پلەس 6 کە ڕامەکە 8 گیگا و پرۆسسەری سناپ دراگۆن 845 لەسەر. موبایلێکی تر هۆنەر پلەی کە ڕامەکەی 6 گیگا و پرۆسسەرەکەی کیری 970ەیە کە هەمان پرۆسسەرە کە لە هواوی P20 پرۆیە هەیە. جۆرێکی تریان وان پلەس 6T کە ڕامەکەی 6 گیگایە و پرۆسسەری سناپ دراگۆن 845 لەسەر جێگی کراوە. موبایلێکی تر شاومی MIUI 2 و MIUI 6X ڕامەکەی 6 گیگا و پرۆسسەری سناپ دراگۆنی 660 لەسەر جێگیر کراوە. هەروەها کۆتان موبایل پۆکۆفۆن F1 کە ڕامەکەی 8 گیگایە و پرۆسسەری سناپ دراگۆن 845 لەسەر جێگیر کراوە. بە کۆتاییە زۆربەی موبایلەکان ئەوانەی ئێستا لە بازاڕن دەوانە هواوی Y Note 2019 نۆڤا CI و پۆکۆفۆن F1 و زۆرێکی تریش توانای ئەوان هەیە کە ئەم یاریە بەبێ هیچ کێشەیەک لەسەرێن ئەنجام بدرێت. شێوەیەکی گشتی بۆ ئەنجامدانی ئەم یاریە پێویستە کە ڕای موبایلەکە ڕامەکەی بەرز بێت و هەروەها پرۆسسەرێکی خێرای لەسەر بێت. سواز بۆ سەیرکردنی ڤیدیۆکە، سابسکرایب لە بیرمەکە، شێرت بکە و هاوڕەکانت تا ڤیدیۆیەک تر خۆتان لەگەڵ.